لە تەوەری دووەمی بەرنامەی بانی باش کوردستان بەڕگێکی تەندروستیمان بۆ ئامادە کردووە باس لە ئاوی سپی چاو دەکەین خۆی ئاوی سپی چییە هۆکارەکانی چی نیشانە چی هەروەها چارەسەرەکان چی بۆ ئەمە بەسەوە گفتوگۆی زیاتر بە میوانداری دکتۆرە ساکار حەمەفەرەج پسپۆڕی نەشتەرگەری نەخۆشیەکانی چاو بەخێر بێی دکتۆرە سپاس بۆ ئامادەبوون. لەبەرئەوەی چاو لە ڕووکەشی دەرەوەی هەمیشە تووشی کێشە و گیر و گرفتەکان دەبێت بەڵام ئەمڕۆ باس لە ئاوی سپی چاو دەکەین کەواتە خۆی ئاوی سپی چییە؟ بەڵێ ئاوی سپی نەخۆشیەکە لە ناو چاوایە خۆی بزانین ئاوی سپی لە کوایە بزەبت یعنی لە ناو چاوەکە لە کوایە خۆی گلێنەمان هەیە دوای ئەوە ڕەشێنەمان هەیە داوا پیپڵمان هەیە مەبەستم بیلبیلەیە اینجا دوایەوە عدەسەی چاویە یعنی عدەسەی چاو یعنی هاوێنەی چاوکە هەموو کەسە لە دایکە بێ هاوێنەیەکی ڕوونی هەیە زۆر زۆر ڕوونە و هیچ ڵێڵیە هیچ شتێکی نییە بۆی ئەو تەنانە ئەو شتانەی کە ئەیبینینە بەر چاومانە بەڕێکی بیگوازێتەوە بۆ سەر تۆڕی پشتەوەی چاو دوای ئەوە بڵین دوای هاوێنەی چاو لە پشتەوە شلێکی شوشەی چاو هەیە ئەویش هەر زۆر ڕوونە اینجا تۆڕی چاو هەیە اینجا دەمارەکان و اینجا ئەیبات بۆ پشتی سەری چاو ئەمە بڵین ڕێڕەوی چاوە بە بەعام ئاوی سپی لە کوێ دروست ئەبێت نە لە گلێنەیە نە لە ڕەشێنەیە لە ناو هاوێنەی سپی چاوەکە دروست ئەبێت ئاوی سپی یەکێکە لە زیاترین هۆکارەکانی نابینایی لە جیهاندا تا ئێستش ینی زۆر شوێن هەیە وەلو هەر ئێستا بڵین تەکنەلۆژیا زۆر پێشکەوتووە و خەڵک زۆر هۆشیاری زیاترە کە خەمی خۆی ئەخوا و ئەبێت بەس هەر یەکێکە لە زیاترین هۆکارەکانی نابینایی لە چاو چکە تۆ ئەگەر ئاوی سپی ئیهمال کەی ئەبێتە هۆی نابینایی ئەوە دوایی بە شێوەیەکی گشتی یەی نەسەری. بەڵێ کەواتە ئەو تاکەی کە تووشی ئاوی سپی دەبێت هۆکارەکانی چین؟ هۆکارەکانی خۆی هاوێنەی چاو بە گشتی باسی کەین بۆ ئەوەی بینەرانی خۆشەویست تێبگەن بریتیە لە پڕۆتین و ئاو. یعنی مادە سەرەکیەکەی ئەو دوو شتەیە بەرە بەرە لە ڕێگەی تەمەنەوە بەهۆی هەڵکشانی تەمەنەوە بەعام ئەو پرۆتینانە تۆزێ تێکشکانیان بەسەریا کە تێکشکانیان بەسەریا ئەو شێوە ڕوونیان نامێن ئەو ڕێخستنەی کە ئاواهی ڕێک بەتەنیژ یەکەوە ڕێک کەوتون و ئەو شێوە ڕوونیان دروست کردووە ئەویان نامێنە کە تێکەشکێن ڕیزبندەکان تێک ئەچێت ئەبێتە هۆی ئەوەی بڵێن ڕێگریە بکەن و لێڵ ببێت یعنی ئەو هاوێنە ڕوونە ئەو ڕوونی نەمێنێت لێڵ ببێت و ببێتە هۆی ئاوی سپی اینجا کە ئەڵێن ئاوی سپی نەخۆش وازانێ یعنی هەر ئاوێکی سپی و لە ناو چاوەکە نەخێر خۆی ئەم عەدەسەیە کە ئاوە ئەو ڕەنگە ڕوونەی نامێنێ و تەم ئەکات و بەرە بەرە ئەگەر ببێتە ئەوەی کە قەپات ببێت هەر بە چاوی خۆمان ئەیبینین سەیرەکەین ئەو کەسە لە ناو چاویە لە ناو بیلبیلەکەیە شتێکی سپی وەکو ئەوە وەکو ئەو ڕەنگی ئەو مۆبێلە یعنی شتێکی سپی ئەبینی بۆیە لەوە نانراوە ئاوی سپی. بەڵێ بەشێکیان باس لەوە دەکەن من دووچاری ئاوی سپی چاو بووم بەهۆی تیشکی خۆرەوە ئەمە دروستە دەکرێت زەبرەکانی دەرەوەش ببنە هۆی دروستبوونی ئاوی سپی لە چاودا؟ بەڵێ هۆکارەکانی زۆرن یەکەمیان هەڵکشانی تەمەنە بۆ ماوەییمان هەیە مەسەلەن لەوانەیە مناڵێک لە دایک بێ خۆ نە زەبری بەرکەوتۆ نە تیشکی خۆری بەرکەوتۆ شتێکی بەر نەکەوتۆ بەس لە زگماکیەوە لە سکی دایکیەوە کە لەوانەیە تووشی ئیلتیهابێ بوو بێ یان تووشی تراومای بوو بێ لە ناو سکی دایکە یان هەر بەهۆی جینێتیکەوە لەوانەیە توش بوو بێت زۆر بەرکەوتنی تیشکی خۆر یەکێکە لە هۆکارەکان جگەرە کێشانێکی زۆر یەکێکە لە هۆکارەکان یان ئەلکۆهۆلیک ئەوانەی کە مادەی مەشروبات ئەخۆنەوە بۆ ماوەیەکی زۆر لەگەڵ زەبری دەرەکی ئەوە زۆر زۆر مهمە یەکێکە لە هەرە زیاترین هۆکارەکانی توشببوون بە تایبەتی لە مناڵاکە شتێک بەرچاوی ئەکەوێت لەوانەیە ئەو کاتە یەکسەر تووشی ئاوی سپی نەبێ بەس لەوانەیە دوای ساڵە دو ساڵ تووشی ئاو ببێت زۆریش هەیە هەر لەو کاتا یەکسەر تووشی ئاوی سپی ئەبێت ئەمە بزانین هۆکارەکان چییە؟ ڕێگری بکەین لە دروستبوونیان ئەمە هۆکارەکانیانە ڕێگریەکەشی چییە؟ ئەمە بەهۆی هەڵکشانی تەمەنەوە ناتوانین ڕێگری بکەین چکەوە شتێکە لە دەسەڵاتی ئێمە نییە هەر کەسێ خوا بیا و تەمەنی زۆر ببێت دانێ ئاوەسپەکەی بۆ دروست ببێت بۆ تیشکی خۆر ئەبێ ئێمە چایلکەیەکی وا لە چاو بکەین کە ئەو تیشکی سەر و بنەوشەیانەی کە یەتە سەر چاومان و چێتە سەر هاوێنەی چاومان ڕێگری لێ بکا بە تایبەتی UV light B type یەکەی ئەو نوعیان ئەبێ ڕێگری لێ بکەین بۆی نەبێتە هۆی دروستبوونی ئەوە بۆ جگەرە کێشان تەبعەن ئەبێ کەمی کەیتەوە مەشروباتیش بە هەمان شێوە و هەنە نەخۆشیش هەیە کە ئەوانە دروست دەکا بە تایبەتی شەکرە و زەخت. ئەوانەش ئەبنە هۆی دروستبوونی ئاوی سپی مەسەن یەکی ئاوی یەکێ شەکرەی هەیە یەکێ شەکرەی نییە و تەمەنی گەشتۆتە 60 ساڵ ئەوەی کە شەکرەی هەیە زووتر ئاوە سپیەکەی بۆ دروست دەبێ وەک لەوەی کە شەکرەی نییە و 60 ساڵە. کەواتە بەگشتی نەخۆشە درێژخایەنەکان بە هۆکاری سەرەکی دادەندرێت بۆی ئەو کەسە تووشی ئاوی سپی بێت؟ بەڵێ هۆکاری یارمەتیدەرە بۆ دروستبوونی ئاوی سپی. هەنێ دەرمانیش هەیە ببوورە هەنێ دەرمان هەیە وەکو زۆر بەکارهێنانی قەترەی حەساسیەت کە مادەی ستیرۆیدی تیا بێ هەنێک کەس هەیە ئەڵێ خۆی ڕاستە زۆر باشی ئەکات بەس دوایی ئەبێتە هۆی دروستبوونی ئاوی سپی ئاوی ڕەش یان هەنێ مادەی ئەوانەی نەخۆشە دەروونیەکانیان هەیە هەنێ حەب بەکارهێنن وەکو شی ئەوانەی کە شیزۆفرینیان هەیە یان bipolar یان هەیە ئەوانیش هەنێ لە حەپەکان زووتر تووشی ئاوی سپیانەکە وەک بەڵام لەسەر ئەو قەترەیە بەشێکیان خۆیان ڕۆژانە قەترە بەکار ئەهێنن لە درمانخانەکان بەدەستیان دەکەوێت ڕۆژی بۆ نە پێنج جار شەش جار ئەو قەترەیە بەکارێنن باس لەوە دەکەن ئەم قەترە بۆ شێدارکردنەوەی چاوە ئەمە ئەبێتە هۆی دروستبوونی ئاوی سپی یاخود ئەمە وەکو چارەسەرێکە؟ نەخێر شێدارکردنەوەی چاو نا ئەوە قەترەی فرمێسکی سناعیە نەخێر ئەوە هیچ تەئسیرێکی نییە لەسەر ئاوی سپی بەس ئەوانەی کە بۆ حەساسیەت بەکارێنن بە تایبەتی ئەوەی کە ستیرۆیدی تیا مەسەلەن وەکو هایدرۆکۆرتیزۆید یان پریدنیزۆڵۆن ئەم ئەم نوعانە کە یعنی مادەی ستیرۆیدیان تیا ئەبێتە هۆی دروستبوونی ئاوی سپی. بەڵێ لە یەکێک لە هۆکارەکان تا باست لەوە کرد کە دەگوازرێتەوە لە باوانەوە بۆ منداڵەکەیان تەنها منداڵێکیان ئەو دایک و باوکی یاخود بڵێن تەنها دایکی یان باوکی تووشی ئاوی سپی بۆ منداڵەکە توش یاخود ئەگەری هەیە لە هەر منداڵەکانی توش ببن هەمویان مەبەستم لەوانەیە لە هەموان توش ببن لەوانەیە نا هەر لە یەکێکیانا دروست بووبێ ئەبێ ئەگەر سەیرمان کرد مەسەن دایک و باوکەکە نەک بەهۆی تەمەنەوە دروست بووبێ مەسەن لە عومرێکی زووە مەسەن لە 30 ساڵیەوە ئەڵێ من ئاوی سپیم بۆ کەس بینە مناڵی هەبوو ئەبێ زووتر پشکنینی بۆ بکا بۆی بزانێ ئایا ئەو مناڵە ئاوی سپی هەیە یان نا. بەڵێ تەنها لە ڕێگەی پشکنینەوە کە ئاماژەو پێ کرد دەزاندرێ ئەو کەسە ئاوی سپیەتی یاخۆ ڕێگەی تر هەیە ئەو کەسە بۆی دەستنیشان بکرێت کە تووشی بەڵێ یەینە سەر نیشانەکانی بۆ ئەوەی بزانین ئەو کەسە ئاوی سپی هەیە یان نا. نیشانەکانی چۆنە؟ ئەو کەسە هەست بە لێڵبوونی ئەکات لە ژوورەکە وا ئەزانێت دووکەڵێک لە ژوورەکە هەیە ینی کەشێکی تەماوی بۆ دروست ئەبێ ئەگەر بە ئاسانتریش باسی کەین لە زستانە چۆن ئەها ئەگەر لە ژوورێکا بین ژوورەکە هەڵم ئەکات و پەنجەرەکە هەڵمێکی لەسەر ئەبێت لەو لەو هەڵمەوە سەیری دەرەوە بکەین سەیرەکەین بینینەکەمان چۆنە لە ئاوی سپیشا بە هەمان شێوە ئەبێت بەس خۆی مەرحەلەی هەیە ئاوە سپیەکە یعنی هەموو مەرحەلەیەکی ئەمەی تیا نابێ خۆی یەک و دوو سێ چوار چوار مەرحەلەیە لە مەرحەلە یەکەمە ئەم ئەم شتێک کە باسمان کرد کەمە بێ بەس لەگەڵ مەرحەلەکانی ترا دوو سێ ئەوە زیا ئەکات لە مەرحەلەی چوارەما وای لێ نەخۆشەکە لەوانەیە ببێتە هۆی لە دەستدانی بینینی یعنی لەوانەیە بەس تۆ ئەمەنە نزیک بی لەو ببینێ یعنی یەک متر ببینێ ئەگەر هەر ئیهمالی کەی لەوانەیە هەر حەرەکەی دەست ببینێ یان کە ئاوا ئەکەین لە بەرچاوی تەنها ئەوە ببینێ ئەگەر هەر ئەوەش ئیهمال بکات هەر وازی لێ بێنێ لەوانەیە تەنها ڕووناکی ببینێ ئەگەر هەر ئەوەش واز لێ بهێنێ و نەیە عەمەلیات بکا ئەو ڕووناکیەش لە دەست ئەیا بۆیە ئێمە ئەڵێن یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی لە دەستدانی بینایی. کەواتە گەر کەسێک بێت و لە قۆناغی یەکەم پەنا بە پزیشکان بەرێت بۆ چارەسەری دەکرێت بە گشتی ئەو ئاوە سپیەی بە تەواوەتی بڵێین بنبڕ بکرێت؟ بەڵێ. بەڵێ بەتایبەتی ئێمە مەرحەلەی یەک عەمەلیاتی بۆ ناکەین بەس لە مەرحەلەی دوو سێ بە پێی خواستی نەخۆشەکە و بە پێی ئەوەیە هەنێک کەس هەیە لەوانەیە عینەک بەکار بهێنێ بۆ شەش مانگێ عەمەلیاتەکەی بۆ دوا بخەین پێی باشتر ببێت بەس هەنێک هەیە سوود لە چاویلکە نابینێت ئەبێ عەمەلیاتەکەی بۆ بکەین. بێگومان لە دوای یەنە سەر نەشتەرگەری و چارەسەرەکانی تر بەڵام ئەوێت بزانم ئایا لێزەر بە هۆکار دادەندرێت بۆ دروستبوونی ئاوی سپی ئەوانەی کە لێزەر ئەنجامێن؟ خۆی لەیزەر چەند جۆرێکی هەیە بۆ بۆ چ شوێنێک بکرێت لێزەری چاو بێت بۆ چاوکزی بێت یاخود بەڵێ مەبەست لەیزەرەکە کە لەسەر گلێنەی دەرەوەی چاوەکە بەکارێنن ئەوانەی کە عینەکیان هەیە و لای بەرن و لە ئەچێت بەڵێ خۆی لەیزەرەکە نەخێر هۆکاری سەرەکی نییە لەیزەرەکە لەسەر گلێنەی دەرەوەی چاوەکە ئیشەکات ناگاتە ناوەوەی چاوەکە یانی ئیش لەسەر هاوێنەی چاوەکە ناکات بەڵام ئەوانەی کە لەیزەریان کردووە ئەگەر خۆیان لە تەمەنێکی مناڵان مستەقبەلەن لەوانەیە تووشی ئاوی سپی بیبن ینی ڕێگری ناکات ئەو لەیزەرێک کە تۆ کردوتە لە ئاوی سپی ینی هەر تۆ ئاوە سپێکت بۆ دروست دەبێ ئەبێ نەشتەرگەری بۆ بکرێ بەزەم کەسانە ئەبێ مامەڵەیان جیا بۆ بکرێت لەگەڵ کەسانێکی کە چکام کەسانە خاستەن لە لە قیاسکردنی عەدەسەی چاوەکە چونکە ئەو لەوانەیە گلێنەی تەنک بووبێتەوە لە چاو یەکێکی ترا یعنی ئەوە ئەڵێ فۆرمولا یعنی هاوکێشەیەکی تایبەتی هەیە بۆ ئەوانە بۆ حسابکردنی عەدەسەی چاوەکەیان یعنی ئەو کەسی کە لەیزەرەکە ئەبێ لای دکتۆرەکە ئەگەر لای دکتۆرە نەکردبێت پێی بڵێ من لەیزەرم کردووە بۆی ئەو دکتۆرە حسابی خۆی بکات. بەڵێ بەکارهێنانی عەدەسە لای خانمان زۆر باوە و زۆر بەکاریێنن کەواتە عەدەسە بێتە هۆی دروستبوونی ئاوی سپی بە تایبەت هەنێکیان بۆ لە ڕۆژێکدا کاژمێرەکانی زۆر بەکاری هێنن عەدەسە لە چاویاندا مەبەستم عەدەسەی ڕەنگۆڕینی چاو. بەڵێ نەخێر بە هیچ شێوەیەک عەدەسە نابێتە هۆی دروستبوونی ئاوی سپی چونکە وەکو وتمان ئەمیشە لەسەر گلێنەی دەرەوەی چاوەکەی و بەڵام ئەبێتە هۆی دروستبوونی قورحەی چاوەکە یعنی بڵێن بریناربوونی گلێنەی چاوەکە لەبەر ئەوەی ئەگەر بە شێوازێکی تەندروست بەکاری نەهێنی مەسەلەن ئەگەر تۆ دەستە پاک نەبێ و عادەسێ بخەیتە چاوت یان لە کاتی دەرهێنانە یان جاری وایە عادەسەکە دڕاوە ئەیخەینە چاومان یان نینۆکمان بەرەکەی ئەو شتانە ئەبێتە هۆی برینداربوونی گلێنەی چاوەکە نەک ببێتە هۆی ئاوی سپی چاوەکە. باست لە چوار قۆناغ کرد بۆ ئاوی سپی ئەمێ بزانم لە کامە قۆناغیان پەنا دەبەنە بەر نەشتەرگەری هەروە گەر بێت و کەسێک نەشتەرگەری ئەنجام دات ئەو هەڵانە چین کە لە دوای نەشتەرگەریەکە ئەنجام درات و کار دەکات سەر ئەنجامی نەشتەرگەریەکەش. ئێمە وەکو وتمان یەک و دوو سێ چوار مەرحەلەمان هەیە لە مەرحەلە یەکەمە یعنی نەخۆشەکە بینینێکی باشی هەیە بەس تەنها کە یەتە لای دکتۆرەکە ئێمە بە جیهاز فەحسی بۆ کەین بە جیازی slit lamp ەکە فەحسی بۆ ئەکەین سەیرەکەین ئاوێکی سپی هەیە لەوانەیە بە نەخۆشەکە بڵێن ئاوی سپی هەیە بەس بۆ ئەوەی مشوری خۆی بخوا دوایەوەی مەسەن شەش مانگ بۆ ساڵێک بێتەوە بزانێ ئاوە سپیەکەی بەرەو کوێ چووە لەو مەرحەلەیە ئێمە دەستکاری نەخۆشەکە ناکەین مەگەر ئەڵاهومە خۆی نەخۆشەکە زۆر زۆر داوای بکات بڵێ بن ئیشێکی زۆر وردم هەیە نابێ بە هیچ شێوەیە لێڵێک لە چاوما هەبێت اینجا ئەوەی بۆ ئەکەین ئەگینا ئێمە لە مەرحەلەی دووهەم و سێهەمە بۆی ئەکرێت لە مەرحەلەی چوارەمیشا ئەکرێت بەس پێڵن مەرحەلەی قەپات بوون ئەو مەرحەلەیە باش باش نییە ئێمە بگەینە مەرحەلەی چوارەم و قەپات بوون ئێستا جاران نەشتەرگەریش بڵێن ئێستا شێوازی گۆڕاوە جاران بە تەقەڵ ئەکرا مەسەلەن پێی وترا extracapsular cataract extraction مەبەستم ئەوەیە یعنی گلێنەی چاوەکەمان ئەکردەوە بەشێکیمان ئەکردەوە بە نەشتەری نەشتەرگەری لە ڕێی ئەوەوە ئەو ئەو ئاوە سپیەی کە لە ناو چاوەکەیە دەرمان ئەکرد ئینجا دوای ئەوە عەدەسەی کە دەستکردە بە پێی قیاسی خۆی ئەمان خستە ناو چاوەکە و ئینجا دوورینەوەی بۆ ئەکرا لەوانەیە چوار تەقەڵ لەوانەیە پێنج تەقەڵ لەوانەیە سێ تەقەڵ بەو شێوەیە بۆی ئەکرا و دوای مانگێ دوو مانگ تەقەڵەکەمان بۆ دەرئەکرد بەڵام ئێستا نا شێوازێکی تر هاتۆتە کایەوە چەند ساڵێکە خۆشبەختانە پێیڵێن phacoemulsification بە جیهازە لەوانەیە لە ناو خەڵکا باو بێ ئەڵێ بە لەیزەر کردومە نەخێر ئەوە لەیزەر لێزەرە بکەم زانم نەخێر ئەوە چارەسەرە؟ لەیزەر نییە ئەوە جیهازی phaco یە بەس چونکە بە جیهاز ئەکرێ وازان هەموو جیهازێ پێوترێ لەیزەر لەبەرئەوەی تەقەڵی تیا نییە ئێمە لە ڕێگەی دوو کولی بچکۆلەوە لەم سەر و لەو سەری چاوەکە کە لە گلێنە ئەکرێ و ئەچینە ناو چاوەکەوە لەو ڕێگەیەوە پەردەی پەردە تەنکەکەی یەکەم کە هاوێنەکەی تایە لا ئەبرێ ئینجا بڵێن ئاوە سپیەکە ئەکرێ بە چوار مەرحەلەوە بەهۆی ئەو جیهازە وەکو تەشبیهات نەبێ وەکو چۆن گسکی کارەبایی شتێک ڕائەکێشێ و ئەیخوا ئەو جیهازەش ئەو ئاوە سپیە قوت ئەیا و ڕای ئەکێشێتە دەرەوە ئینجا عەدەسەی چاوەکە چۆنە عەدەسەیەکە لول کراوە لول کراوە لەو کونە بچووکۆ ئێمە ئەیخەینە ناو چاوەکەوە لە ناو چاوەکە ئەکرێتەوە کە کرایەوە ئێمە ئەیخەینە جێگەی خۆی ئینجا و عەدەسەیە زۆر نەرمە هیچ زەرەرێک لە چاوەکە ناهێنێ ئەگەر چاوەکە خۆی هیچ مشکلەیەکی نەبێت قسەی لەسەرەوەی کە ئایا مەسەن نزمەی نەجاحی نەخۆشەکان چۆنە بە پێی چی ئەگۆڕێت اینجا دوای ئەوە ئەو بڵین کونی چاوەکان هەر بە ئاو بڵین لە ئاو لە گلێنەکە دای ئەخێنەوە ینی تەقەڵی ناوێ ئەو وەختە نەخۆشەکە زۆر زووتر چاک ئەبێتەوە وەک لە جاران کە تەقەڵی هەبوو و زۆر زووتر بینینی باشتر ئەبێت هەستی پێ ئەکات. بەڵێ کەم تا زۆر گوێبیستی ئەوە بووین بەشێک لە نەخۆشەکان دەڵێن من نەشتەرگەری ئاوی سپیم ئەنجام داوە بەڵام هیچ هەستم بە فەرق نەکردووە لە خۆمدا لە بینیندا کەواتە ئەوانەی کێن کە جیاوازیان نابێت و فەرق ناکرێت کە گەر بێت و نەشتەرگەریش ئەنجام بدەن؟ بالضبط پرسیارێکی زۆر جوانە ئەگەر هاتوو چاوێک ساخ بێت نەخۆشەکە هیچ نەخۆشیەکی درێژخایەنی نەبێت هیچ زەڕبەیە زەبری دەرەکی بەر چاوی نەکەوتبێ هیچ دەرمانێکی زۆری بۆ بە چاوەکە بەکار نەهێنابێ جگەرە کێش نەبێ مەشروب خۆر نەبێت زۆر لەبەر هەتاو نەبێت ئەمانە نیسبەی نەجاحی نەشتەرگەریەکان لەوانەیە بڵێن 98 بۆ 99 لەوانەیە بگرە بڵێن لە ساسەش نەجاحەتە هێنە هیچ مشکلەیەکی نییە. بەس هەیە نەخۆشمان هەیە مەسەن زەبری دەرەکی بەر چاوەکە کەوتووە، وەکو ئەوە نییە کە چاوێکی ساغ بێ بێتە بەردەستت، چونکە کە ئێمە چاوەکە ئەکەینەوە سەیرەکەی هەنە گۆڕانکاری لە چاوەکە ڕوویاوە، یان لەوانەیە بیلبیلەی چاوی ئێمە کە نەشتەرگەریەکەین مەفروزە بیلبیلەکە گەورە بێ، لەوانەیە ئەو بیلبیلەیە بە بچووکی بمێنێتەوە، ئەوەش بڵێ ئاستەمێ دروست دەکا بۆ دکتۆرەکە بۆ نەشتەرگەری. ئینجا لەوانەیە ئەم بەشی پێشەوەی چاوەکەی هیچی نەبێ بەس بەشی پشتەوەی مشکلەی هەبێ، مەسەلەن لەوانەیە عەسەبەکەی خۆی کز بێ، پوکانەوەی هەبێ، لەوانەیە لە شەبەکیا پوکانەوەی هەبێ، لەوانەیە بەهۆی نەخۆشی شەکرە کە تەئسیر ئەکاتە سەر شەبەکە، یەکێکە لەو نەخۆشانەی کە زۆرترین شوێن تەئسیر ئەکاتە سەر چاو، شەبەکەی چاوە کە کزی ئەکا، کە تووشی نەزیف ئەکات. ئەم کەسە تەبعەن نیسبەی نەجاحی عەمەلیەتەکەی فەرقی هەیە لەگەڵ یەکێ بۆ بینین. ئێمە لەوانەیە کە نەشتەرگەریەکەی بۆ ئەکەین چاوەکە زۆر زۆر باش بێ، مەسەلەن عەدەسەکەی زۆر باشە، هیچ مشکلەی نییە، ڕوونە لە جێگەی خۆیەتی، بەڵام خۆی پشتەوەی چاوەکەی خراپە. ئێمە من هەموو جارێ بۆ نەخۆشەکان چۆن ڕوون ئەکەم و ئەڵێن شەبەکی چاو وەکو ڕێکی درەختێک وایە، ئەگەر ئێمە درەختێ بێنین لق و پۆپی هەیە و قەدی هەیە و خوارەوە ڕەگەکەی هەیە، ئەم ڕەگی چاوە عەسەبی چاوەکە و شەبەکی چاوەکەیە. ئەگەر هاتوو ئێمە ڕەگی درەختەکە باش نەبوو چەند ئیشیش بکەین لەسەر لق و پۆپەکەی دەرەوە لەوانەیە بۆ فەترەیەک باش ببێت، بەس کە تۆ ڕەگەکە نەتوانی چاک بکەی ئەو وەختە تۆزێ بڵێن باش نابێ، یعنی درەختەکە باش نابێ، مەبەستمان لەوەیە ئاستی بینینەکەی باش نابێت. دکتۆر ئەمێت باس لەو هەڵانە بکەیت کە ئەو کەسەی ئەو نەخۆشەی کە نەشتەرگەری ئەنجام دەدات و لە دوای نەشتەرگەریەکە ئەو هەڵانە دەیکات. بەڵێ ئێمە کە نەشتەرگەری بۆ ئەکەین ئەو ڕۆژە دوای نەشتەرگەریەکە تەبعەن چاوەکە ئەبەستینەوە پێی ئەڵێن مەیکەرەوە بۆ 24 سەعات، دوای 24 سەعاتەکە یەتەوە لای دکتۆرەکە، ئێمە خۆمان بۆی ئەکەینەوە بۆی ئەکەینەوە سەیر ئەکەین بزانین چاوەکە هیچ مشکلێکی تایە و بۆ دڵنیابوون لە نەشتەرگەریەکە. دوای ئەوە چەند شتێکی پێ ئەڵین تەبعەن عیلاجی هەیە و ڕێنمایشی هەیە. عیلاجەکان قەترەیە دوو سەعات جارێ تێ ئەکا و شەویش مەڵحەمە، مەڵحەم ئەکاتە چاوی و ئەخەوێت تا بەیانی بۆی شەو هەڵنەسێت دوو سەعات جارێ مەڵحەمەکەی تێ بکا، لەوانەیە حەپێکی التهاباتیشی بگرێتێ. ئەمە عیلاجەکانی بەم شێوەیە. بەس ڕێنمایەکان مهمە. ئەمە ڕێنمایەکان ئەوەیە کە ئەو نەخۆشە دەستی پیس نەبا بۆ چاوی، بە دەسڕ چاوەکە نەسڕێ، یعنی لەگەڵ ڕێزما بۆ هەنێ خانم بە لەچک چاوەکە نەسڕێ، ئەو لەچک و شتە دوور بێ لە چاوەکەیەوە، ئەمە پێڵێن جوان سەر ببەستە یان قژ نەیەتە ناو چاوەکەوە. لەگەڵیشیا ئەگەر مەسەلەن ئەو مرۆڤە نوێژکەر بێ نابێ سوجدە بەرێت، نابێ ئەو سەرە خوار کاتەوانێ، یعنی تۆ پێڵێن هەر بە دانیشتنەوە نوێژەکەت بکە، نابێ شتی قورس هەڵگری، نابێ لەسەر و چاوە بخەوێ بەلایەنی کەمەوە بۆ 40 شەو تاکو ئەو عەمەلیاتە جێگەی خۆی ئەگرێت. بەڵێ ئەو کەسێک کە تووشی ئایسپی چاو دەبێت دەکرێت لە چاوێکیدا ئایسپی هەبێت و لە چاوەکەی تردا بوونی نەبێت یاخود هەردوو چاو ئەبێت تووش بێت بە ئایسپی؟ هەردوو چاوەکە تووش ئەبێت بەس لە دوو مەرحەلە، یعنی شەر نییە ئەمەیان دوو مەرحەلەی دوو بێ ئەویان یەکسەر مەرحەلەی دوو بێ، یعنی بەس لە دوو مەرحەلەی نزیکە ئەگەر مشکلەی نەبێ. بەس مەسەلەن لەوانەیە نەخۆشێ هەبێ زەبرێکی دەرەکی بەر چاوی کەوتبێ لە مناڵی، بەس ئاوەسپێکە بەرە بەرە بۆی دروست بووە، کە گەورە ئەبێت سەرەکا چاوێکی ئاوەسپێکەی زۆر قەپات بوو و گەشتۆتە مەرحەلەی چوار، بەس چاوەکەی تری هێشتا لە مەرحەلەی یەکە یا دووە. ئەمە ئەو کاتە لەوانەیە ئێمە بۆمان ڕوون ببێتەوە یان پرسیارەکەی لە نەخۆشەکە یعنی هۆکارێک هەبوو وای لێ کردووە، بەس خۆی بوونی ئاوی سپی لە هەردوو چاوەکە هەیە، بەس لەوانەیە مەرحەلەکەیان جیا بێت. باش لەو چاوەی کە گەشتوتە قۆناغی چوار لە چاوێکدا قۆناغ یەک بێت، ئەمە گۆڕانکاری بەسەر چارەسەریەکاندا ناهێنێت؟ لە چ ناحیەیەکەوە؟ ئەبێت کە قۆناغی چوار ئەو کەسە ئەبێ نەشتەرگەری بۆ ئەنجام بدرێت گەر هەردوو چاوی، بەڵام گەر بێت و چاوێکی لە قۆناغی چواردا بێ و چاوەکەی تری لە قۆناغە سەرەتایەکاندا بێت، چارەسەر بۆ ئەم کەسە چی دەبێت؟ بێگومان ئەبێ ئەوەی کە لە قۆناغی چوارایە بێت نەشتەرگەری بۆ بکەین و عەدەسەی دەستکردی بۆ ئەخەینە ناو چاوەکەوە و ئەو وەختە لەگەڵ چاوەکەی ترا ڕێگە بێت، یان لەوانەیە هەر بینینی زۆر زۆر ئاسایی ببێتەوە، یعنی پێویستی بە هیچ نەبێ، یان لەوانەیە عینەکێکی بۆ دابنرێت تاکو ئەو چاوەی تریشی ئەگاتە مەرحەلەیەک بتوانین ئێمە نەشتەرگەریەکەی بۆ بکەین، لەوانەیە بگاتە مەرحەلەی دوو سێ، بەس ئەبێ ئەویش بکا. سە من دیقەتم ماوە هەنێ نەخۆش مەسەلەن چاوێکی بۆ ئەکەی بینینەکەی باشە، چاوەکەی کەی ئیهمالەکە نایەتەوە ئەڵێ خۆ من ئەو چاوەم باشە، خۆ من بەرپێی خۆمە بینم، خۆ من شتی پێ ئەبینم، ئەو چاوەم بۆ چییە؟ نەخێر ئەبێ ئەو چاوی کەشی عەمەلیات کا، چونکە بڵێن complication ەکانی چییە؟ یعنی ئەگەر تۆ ئێمە عەمەلیاتەکە نەکەین ئەو چاوە قەپاتە بێ ئەبێتە هۆی لە دەستدانی بینایی. هەیە ئەڵێ من مشکلەم نییە مادەم ئەم چاوم هەیە با ئەوەم هەر نەبینێ. نەخێر کە گەشتە ئەوەی بڵێن قەپات بوو لەوانەیە ببێتە هۆی بەرزبوونەوەی زەختی چاو مەسەن هەنە زەختی چاو هەیە بە هۆی قەپاتبوونی یعنی قەپاتبوونی ئاوەسپیەکەەوە دروست ئەبێ پێڵەن intumescent cataract یعنی ئەوە بێ بە وەکو emergency وەکو تەواری معاملەی بکەین بە زووترین کات نەشتەرگەرەکەی بۆ بکەین چونکە ئەگەر یعنی ئاوی ڕەش یان بەرزبوونەوەی پەستانی چاو چییە یعنی ئەگەر خۆی نەخۆشەکەش هەر ئیهمالیکا ئازارێکی زۆری ئەبێت بێزاری ئەکا ئەبێ دایمە قەترەی گرانی بۆ بکڕێ بکاتە چاوەکەوە یعنی کردنی عملیاتەکە باشترە لە نەکردنی. بەڵێ دکتۆرە من لێرەوە دوا ڕێنمایی بزانم بۆ ئێمە و بۆ بینەران گەر دوا ڕێنماییت بڵێن. زۆر سپاس من ڕێنماییم ڕێنماییم ئەوەیە لە دوای چل ساڵەوە هەمومان ئەگەر بڵێن تا چل ساڵ چێکی چاومان نەکرد بن نەچووبین بۆ لای دکتۆری چاو ساڵی جارێ با فەحسێکی چاوەکانمان بکەین یەکەم بۆ ئاوی سپی لە چل ساڵە یەکسەر دروست نابێ بەس وتمان هەنێک کەس لەوانەیە دروست بێ لەگەڵ بۆ ئاوی ڕەش مەسەلەن هەنێک کەس هەیە لە دوای چل ساڵەوە ئاوی ڕەشی بۆ دروست ئەبێت ئەوەش پێی نازانرێ تەنها بە فەحسی لای دکتۆرەکە بێت کە پەستانی چاوەکەی بۆ ئەگرین سیرەکەین پەستانەکەی بەرزە مەبەستم ئەوەیە یعنی ئێمە خۆمان ئیهمال نەکەین ساڵی جارێ یان شەش مانگ جارێ بچینە لای دکتۆری چاو فەحسێک بکەین ئەگەر هیچیشمان نەبێ ئەگەر هاتوو هەستمان کرد چاوەکانمان لێڵیەکی تایە ناڕەحەتیەکی تایە ئەوەش بێگومانە بێ بە زووترین کات بچینە لای دکتۆری چاو. بەڵێ زۆر سپاس بۆ دکتۆرە ساکار حەمەفەرەج پسپۆڕی نەشتەرگەری نەخۆشیەکانی چاو سپاس بۆ زانیارە بەسوودەکانت. زۆر سپاس زۆر سپاسیش بۆ بینەرانی خۆشەویست. سپاس.